بەدەستی خۆم لە ڕۆژنامەکە دەرم کردووە ئەندە بنددەتی بریتانی کە ڕۆژنامەیەکی لیبرالی معروفە لە بریتانیا زۆر لە عالمیش معروفە ڕۆژنامەکە زۆر بەناوبانگە ئەمە بریتیە لە ڕۆژنامەی ئەندە بنددەتی بریتانی حکوتم خۆم بەدەستی خۆم دەرمێنەوە کاتی لە مەدەستی خۆم پەنا بخۆ لە ئەنابەس بۆ ئیعتیماد و بۆ تەوزیق لەبەر ئەوە زیاتر دەڵێم نزیکەی طبعاً لە جەزائیر نزیکەی ده ملیۆن ئیمزا کۆ کراوەتەوە بۆ ناساندنی ئەو جەریمەتانەی فەرەنسا کوردوویەتی بە جەریمە بیناسێنی فەرەنسا چی کردو بوونە لەو سەرچاوانی هەواڵی ئیعتیمادم کردە سەری ئاژەنسی هەواڵی ئەنادۆڵ بوو تەماشا بکە ئەمە هەنیشتت لەوێنە کە خوێنمەوە بۆتی دەخوێنمەوە ئەمە قسەی رابیتەی جەزائیرە بۆ بەرگریکردن لە مافەکانی مرۆڤ ئەڵێ لە راپۆرتێکە لە ساڵی 2017 ئەڵێ ژمارەی قوربانیەکانی ئیستیعماری فەرەنسا لە جەزائیرە چەندێکە ئیستیعماری فەرەنسا چەندێکە ده ملیۆن کەسە جا من داوای لێ بردەکەم ڕۆژە وتم فەرەنسا ملیۆنێک کەسی کوشتووە ده ملیۆن کەسی کوشتووە ملیۆنێک لە ملیۆن کەسە و نەسەکەیتی بە ئینصاف و ئەمین ئەکادیمی گەرە ئەمین بێ نوسایەتی فاق 10 ملايين شخص زيادة لدى 2 مليون كس زيادة لدى 2 مليون كس هل وها لو تواناني تلك أنجام ينداوى فرنسا للجزائر طبعا فرنسا للجزائر هرشي وسائق مستمسكات ولاتي الجزائرية كاتك سر بخوي ورنقرتوا الجزائر لا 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 فرنسا لەگەڵ خۆیان لە هەرچی وەسایی ملیۆنان وسایی فەندزیە و دکمنت لەگەڵ خۆیان بردوێنە بۆ فەرەنسا ئێستا هەرچی وڵاتەکە لە بیر بمەندەن و نایەندەن و خەڵکی وهای ئەڕوا جنسیە دەرکا یا جنسیە تازەکات و ئەگەڕێن بەدوای وەسایقە تەماشاکان دیاری نیە ئەم لاکەن ئەو لاکەن دیاری نیە ئەمە ڕوودا و حەقیقی خۆم بە جای خۆم بینیمە لە ئاژانسەکانی هەواڵە کابرا ئەم لە ئەولاکە دیاری نییە هەنێک لە مۆزەفەکان تەمەنێکیان بووە و توێنە ئەمە دیارە سەردەمی خۆی فەرەنسا بردوێتی کابرا وەرەقە بەرزەکات ڕۆ بۆ فەرەنسایی هێنیەوەی با تەماشاکات بزە بدا لە فەرەنسایە بماندن و نایدەن مستەمسەکاتەکانش لە فەرەنسا گیری کردووە دزیانە وڵا دزیانە بەڵێ دزیونە هەروەها فەرەنساوە نیە بڕۆ بزانە چەند ئاسەواری عێراق لە ئەمریکا و لە مۆزەخانەکانی ئەمریکا و بریتانیا ئەمریکا دزیوێتی کاتی خۆی بۆ لە خۆتان هەروانە دزن برایگەن بەڵام دز وشەیەکە تازە بەو هەنێک کەس بەکاردێ واللهی گەورە دزەکان نەمانن منوک و شارەزا و لە حەق دوڕق شەوە ناڵێن بە ئیزنی ئەلله سەد جار تووڕە بم لەمانە درویان بەدەم وناکەم وەفتانیان بناکەم وەکو شارەزا و ئەیان ناسم ئەزانم مێژوویان چوونە بۆی ویان پێ دەڵێ هەرکەس حەزەکە یەک و دا ناخەمە بەردەستی سەدان ش دەخەمە بەردەستی لە دزی و تاڵانی ئەمانە هەروەها ماوەی ئیحتیلالی فەرەنسا ئیستیعماری فەرەنسا لە جەزائیرە لە 1930 تا 1962 درێژەی کێشاوە خەڵک جەزائیر بەهۆی کۆتایی هاتنی حربی عالەمی دووەمەوە دڵیان خۆشە و فەرەنسا وەعدی دا و حربی عالەمی دووەم تەواو بێ سەر بەخۆیان پێبدا خەڵک مزاهەراکەن ئەکەونە ناو خەڵک بە تفەنگ 40,000 کەس دەکوژن لەو شوێنە 40,000 کەس جگە لە هەزاران کە مەفقودن و تایسە ئاسەواریان دیار نییە 40,000 کەسیان لێ کوژن هەروەها کۆمەڵی لەو مجاهیدانی کە زۆر بەرگریان کردو و مقاومەیان کردو و هەموویان سەرە بڕن و ئێسکە پەیکەر و جمجمەکانیان ئەبنەوە بۆ فەرەنسا طبعاً برك شان الناس حكومتي الجزائر تواني ميتي نزكي سي وهش الكاس يعني من ناس يتوهم جم جمانة جم جمايكين على ما عندنا الله نايدينه إيه باشا كشتيان تانا سريان تان بريوة جم جمانة كانت لا مزخانة دانو إيه بس ما عندنا الله نايدينه أما أو فرنسا تك هي دعي علمانية تك دسيان سورة بخواني خلق براكم دسيان سورة بخواني مليونان بخوا أنجا أما برا ميجوية كاي كسر يبلك هكا ما تعصبونة علماني وعاقل بونا أو كسر كذا يبدو جاهلة چونکە ئەمانە زای لە ساڵی چەند داعی ئەلمانەتەکان لە شۆڕشی فەرەنسا و لە ساڵی 1780 ئیداعی ئەلمانەتەکان شیعاری دەوڵەتی فەرەنسا زاین چیە؟ حوریەت مساوات ئازادی و یەکسانی ئازادی و یەکسانی وتمان بۆ غەیرە موسڵمانە بدە لە موسڵمان و سەری بوڕە زۆر تەبیعیە کەس پێت ناڵێ بچۆ لاوە مێژوویە ناوایە برا بە ڕزەکەم باشە ئەوە وەڵامێک من بوو بۆ ئەوە وەڵامێکی تر باشە برا ئەوە لە مێژوو کە دوای وتیان ئەلمانیەت و بەڵام هەر درۆیان کردووە لەخۆیانە ئەی برا ئێستا چی ئێمە بێژە داوای لێبردنەکەم تەسەور کە لە ساڵی 2006 بوو تەقریبەن جەزائیر
مشتكي تيا دروز بو كابين شي بكن تجريمي استعمالي فرنسي بكن يعني شو والله بتاوان ناساندني داگير كاري فرنسا بجزائر فرنسا شو شي كرت رك برلمانه كي سالي 2006 برياري كي دركرت برياري دا بيروس كردني استعمالي فرنسي بيروس كردني بيروس نيوني لي ماشي مان بن اما فرنسا واني براكم نمني كي ترت بيدم بروجا وقصدي وقصدي نتا بيشو ضروره من استطرادانه ضروره من استطرادانه ضروره طبعا روش اوا ببريطانيا ببرتغال تا وباسبانيا تا وبامريكا تا مليونان كويلا لافريقا وبزور ايان بن برو امريكا برو اسبانيا برو بريطانيا برو ولاتاني تر بلا. طبعا برون لسايتي يو ان باسي بسبينج بو سي مليون كويلا اكا بسبينج بو سي مليون ها افريقي بيتاوان بيتاوان بيك زمبينيا چونو اگریان بردا و تنو پوشو پلاشین فقید رایان کلو بلو کنار دریا کا انش کشتیان حاضر کردوا کلو د کنار دریا کا اوس جوان خزنه او کشتیو بیانو نیو جرب هتا او گشتو ته امریکا او اسپانیا نیو مردون لنو اوک نیو انا ما تاریخ و ظلم وانا علم تاریخ و ظلم انا وتن چنه کی کوشو طبعا مل سر شاو بینیما علی 100000 کویل مردو بم شواز 100000 کویل براو لکو 3 مليون اگا لا لا او لا يو ان سايتي يو ان راسي مليون هل يسترجع لنا 3 مليون يا 100 مليون هل يسترجع مني يلا 120 مليون اما 120 مليون امام يجوب لو شي والله ما 1607 كان بو او دوهاي ابراهيم لينكون هاتو كولاتيني يشتو لفرنسا يعني يشتو لبريطانيا يعني يشتو يتر اني حقني الدان بازا دان بم حقيقه بني الله بسرجع يما الحمله دان بحقني نقر دوج منك اش من بيك بلا بلا باش باب بيجن داوي لبرنك لما هو دولة ثانية أفريقية هني كان وتيان دولة باريس كين دولة بردن كا بانكيا كيلا بريطانيا لسه باريس كويلا دروز بوا وتيان كا أو بارا لا باريس ما دروز بوا هم شد دولة بردن كم تي دولة بردن ناكم دولة سروكي فرنسا كم تيان دولة بردن كا سروكي بريطانيا تي دولة بردن ناك فشي ما نين هي شي ما نك زاكي كاتب تارك قم بلينا ويخس خوارو شن خلكي كشت بيج لحظة شن يكي كشت 7000 أو كيتريان شل 1000 شل 5000 كشت بيج لحظة ها تارکان لاموزخانه البرتوا داولی بودن که داولی بودن نکم تا استا آمریکا داولی بودی لیابان نکرد ولی سرها بوی او بود بوی دلی ما نزنم میجوی که او امانه عاقل بونو ایس پیاونو قات و ربعدا بریانو کلپ الجنرال کانی لبرنیه نبخوا برای کم ما هر پیاو کنه کانن سر کس با ازانی ام پیاونه همیان لناو آزادی و دموکراتی و قصص زلانه جوره بود زوری کان لشری عالمی لحرب عالمی دوم جنرال بونه بچ دار بونه بخوا بچن جورباش میجو جورباش بخوینه بزن چی بوله حرب عالمی دومه و کل پاول غیره و غیره آوانی که شرق عراق و آوانی این کرد دنیا این کاول کرد ای باش اخو بوله بیرون شو عراق آمریکا چی کرد عراق چون خلق یو کشت چن افرادی بیوشن خست بیوشن خست راپورت این الان میلیونی خلق لعراق بد بغض بوه بله کجرا او ای ما اخو توانی کی اخو توانی دستی من نیه ملعب الحمله دستم بخوینی کس سودیه سپاس بخو الحمدلله